خوایە گیان سوێندم بە تۆ کە گەورە و مێهرەبانی، خاوەنی هەموو دنیای بە درێژی و بەپانی، خاوەنی هەردوو هاو و خۆر و مانگ و ئاسمانی، تۆ خاوەنی ئینجیل و خاوە کتێبی قورعانی، بە تەنها و بێ شەریکی تاک و تەنها و لێزانی، ڕسق دەری مرۆڤی بە هەموو شێوەکانی، یەک بە یەک ڕسقت دایە ڕسق دەری هەمووانی، کەس لە تۆ گەورەتر نیە خۆت ڕەحیم و ڕەحمانی. مرۆڤ قەرداری تۆیە بە هەناسە و ژیانی، حەقی وایە گشت مرۆڤ بە پیر و بە جەوانی، سەر هەر نەگری لە سوزدەی تا دەڕزێنی و چەوانی، خێر و شەو نوێژ و دوحا بخوێنتەوە قورعانی، بۆیە هەتا دڵ لێدا بخوێنتەوە قورعانی، بۆیە هەتا دڵ لێدا هەتا لەبەر وێژیانی، هەر قەرداری خوای گەورەین خوایە بە خۆت ڕەحمانی، چاکەی تۆ نادەینەوە تا ڕۆژی زیندەگانی، هەر خۆت گەورە و بە ڕوحمی بە خۆت لەسەر سەرمانی، ئێستا دێمە سەر باسی دەوڵەتی کوردستانی، حەز دەکەم زۆر بە جوانی باس کەم لە کێشەکانی، بێ جیاوازی باس دەکەم هەر هەموو حزبەکانی، سەرەتا دەست پێ دەکەم لە کێشەی حوکمڕانی، لە کێشەی دەسەڵات و گرفتی پەرلەمانی، من کێشەی شەخسیم نییە لەگەڵ هیچ ڕەنگەکانی، بەڵام وەک کوڕە کوردێک وەک لاوێکی سۆرانی، هەر نا وەک هاوڵاتیەک زۆر بە پێویستم زانی، هەر نا وەک هاوڵاتیەک زۆر بە پێویستم زانی، دەنگی ناڕەزایی خۆم دەدەم بە حوکمڕانی، لە بۆ وەزعی کوردستان دەکێشم پەشیمانی، تورکیامان پێخەنی بوو مقاول و بازرگانی، لەولاش وڵاتی ئێران کارگەی حەزەمەکانی، لەولاش وڵاتی ئێران کارگەی حەزەمەکانی، زۆر شتی بەسەر چویان بۆ وڵاتی ئێمە هانی، لە خواردنی expire هەتا دەرزی و دەرمانی، هەر هەموومانی توش کرد بە سیل و سەرەتانی، پارە نەمایە نەیبەن بەهۆی خۆشگوزەرانی، هەموو چاوی بڕیوە لە سەروەت و سامانی، دەنا سوێن بەخوای گەورە کورد لێرە دەرچی ژیانی، دەنا سوێن بەخوای گەورە کورد لێرە دەرچی ژیانی، وەرن خەڵکی کوردستان گەورە و گچکە و جەوانی، کوردستان بکەینە دوبەی بۆ هەموو دانیشتوانی، با گەنجەکان کۆچ نەکەن بۆ وڵاتی بیانی، بەسە هەتاکو گەنجێ کورد ئەوها بێ ژیانی، هەتاکو کەی ڕۆڵەی کورد ئەوها ببتە قوربانی، بۆچی دەبێ ڕۆڵەی کورد سواڵکا بۆ پاروەگونانی، بۆچی دەبێ ڕۆڵەی کورد سواڵکا بۆ پاروەگنانی، بۆچی دەبێ ڕۆڵەی کورد سواڵکا بۆ پاروەگنانی، کەتینە زەمانەکی برا لە برای نەڕوانی، کەس ئاگای لە کەس نییە لەبەر پارەی گیرفانی، کابرا گیرفانی پڕبێ جێ ناداتە ویژدانی، ئەوڕۆ ڕەفیقایەتی بووە بە بازرگانی، ئەوڕۆ گەر پارەت هەبی لەلای خەڵکی گرانی، گەر پارە و پوڵت نەبی یەعنی کەم و هەرزانی، ئەوڕۆ کە دۆستایەتی بوویتە جێی نیگەرانی، خراپ هاتیتە سەرم بێدین بم وەک شەیتانی، شەرت بێ هەمنیش لە ڕقی دۆست و خزم و جیرانی، مۆنیکایەکی دەکڕم ڕەش دەکەم جامەکانی، خۆمی لێ نەشحە دەکەم دەممە چەرچی دەرمانی، بە باشماخیدا دەڕۆم ناسمەوە پەروێزخانی، هەر لە سمێنێ زووتر نییە لەگەڵ مەلای بەیانی، دەڕۆم بۆ شاری سەقز دەچمە ماڵە ڕەحمانی، 100 کارتۆنی لێ دەدەم باریان دەکەم بە پانی، بەڕێ قاچاخ دێمەوە ناچمەوە بۆ قەپانی، بە قەڵازێ و بەڕانی و بە حازیاوە و گرزانی، دەسمە قوڵی دێمەوە ناچمە هەی بە سوڵتانی، زادەکی پێ دەزانم دێتەوە کەس نەزانی، دەست بە تەوزیحی دەکەم لە هەولێر و سلێمانی، 15 ساڵ ئەو هیچ بکەم ناهێڵم کەس بزانی، دەبێ سارەچکە ئەوڕۆ ببمە ساحێب 20 خانی، بەڵام ئەو کارەی ناکەم 100 نەحلەت لە شەیتانی، زۆر جاران بە خۆم دەڵێم ئەمە تۆ مسوڵمانی، مامەندی توندی لێدا لەسەر نزمێ دۆمانی، مامەندی توندی لێدا لەسەر نزمێ دۆمانی، چونکە عەدەی جەنابیتی بۆ کە خۆگر شێروانی، ئاواش خەپۆ شێروانی کاکە ئەتۆ دڵمانی، خولەی حازر ڕەحمانی زۆرم بە پێویزانی، چاوی حەمە بەندۆیە خولەی حازر ڕەحمانی، پایەدار بێ کاکارم بۆ کاکارم شڕتاوەی مەردە ڕادەگرێشانی، چاوی حەمە بەندۆیە کاکە بەرزی شێروانی، یا ڕەبی بێ بەڵا بم بێڵم بەند و گۆرانی، ئاوە جوانیان بۆ دەڵێم سی هاتوون بە میوانی، یادی هەورازی و کەیە یادی هەورازی و کەیە با نەبتە بارگرانی، وابزانم لە دەرێیە حەمە ئەوها دەڕوانی، وابزانم لە دەرێیە حەمە وای لێ دەڕوانی، محمدی مام تاریقی عەینەن دەڵێی جاکشانی، پایەدە هەر بێتن محمد والله دەڵێی جاکشانی، دەستوری کاخۆگریە. بۆ کاک هەستیار شێروانی. مەنتک جوان مەنتک تەسویڕی دەکا شازی کامێرەوانی. مەنتک تەسویڕی دەکا شازی کامێرەوانی. مامەندی جوان لێ دەدا زۆر جوانن پەنجەکانی. دەڵێی بەندە چی بڵێم هەتا بەری بەیانی. هەدڵێی بەندە چی بڵێم هەتا بەری بەیانی. ئەو شوەی لێ نەبسێنمەوە بێدین بم وەک شەیتانی. بێدین بم وەک شەیتانی. ئاخ لێ داخ لێ وەی لێ نوری چاوانم لەیلێ. ئاخ لێ داخ لێ وەی لێ نوری چاوانم لەیلێ. کافری بێدین بەسە جوانێ پێم بدە مەیلێ. یارۆ پێم بدە مەیلێ. هەروەی هەمن بەندێشی دەڵێم بەس لەبەر جەماحەتی. هەمن هەو بەندەی دەڵێم بەس لەبەر جەماحەتی. بە زوانی دێمە خوارێ ناڵێم بە شەتی و پەتی. هەر بەندەچی من بیڵێم ژیر دەکەم لە نۆهەتی. با زۆری لەسەر نەڕۆم بیڵێم بە کوردی و پەتی. با زۆری لەسەر نەڕۆم بیڵێم بە کوردی و پەتی. زۆر جاران بە خۆم دەڵێم حەماگە لێ نەگبەتی. هەر هەموو ژیانی خۆت بردە سەر بە سەقەتی. خەڵک بەرەو پێش دەڕوا ئەتوو شەر بە پاشکەتی. حەیب لەگەڵ هەندێک کەس من کردم ڕەفاقەتی. ئێستاکە بە خۆم دەڵێم تا بن پیلان غەرەتی. ئەوەی دەیگۆ براتم زەڕەک نەبوو سفەتی. بەڵام لەو ڕۆ بەدواوە دەست پێ بکەم بە تایبەتی. دەبی بە بیێمەچی زام ڕەش بە عەزمە و قەتی. لەو هەولێرەی بگەڕێم لەسەر شێستی و لە سەتی. شێهان بە چە توحفەیە شێهان زۆرە ڕەغبەتی. لە تەنیشت خۆمی سوارکەم دەبی تێکدەم سوخەتی. خۆم سەرخۆشکەم لە دیاری بچێشم دوو پاکەتی. خۆ ئەگەر مەقسەدم بێ خراپ دەدەم هەزیەتی. هەندێک کەس بۆ وای باشە بشێنی کەڕامەتی. بۆ کاکەی من محمدی هەلێرە بە دەرکەتی. گەعدەی کاکە خۆگریە بە شەڕەفم کاکۆگر. ئەشەد و بەغیرەتی ئەشەد و بەغیرەتی. ئەوەش خەفۆ شێروانی کاکە گیان بلیمەتی. ئەلحەقی بلیمەتی. سوێندم بە ناوی هەڵای کە گەورە و بێ شەریکی. خەڵک لە من دەپرسێ حەما بە چ خەریکی. سە ساڵ کشامەوە پاش بە یەک هەڵەی تەکنیکی. لە گامیم قبوڵ نەکرد وەزعم کە تەباریکی. زۆر جارە شێر و گورگم ترساندیە لە تاریکی. دەڵێن سەگ بە وەفایە کەچی گڵاوە لیکی. لەگامیم بکردبایە دەژیام وەکی مەلیکی. ئەو کەسەی گەر لەگام بێ گەشێ گەلێ باشە ئالیکی. ئەو کەسەی گەر لەگام بێ گەلێ باشە ئالیکی. لەسەر حیسابی خەڵکی دەخوا تایگەر مەکسیکی. لە خەفەتی دەیوسان خۆم کوشتێ بە پرێستیکی. ئەوە حەمە بەندۆیە نەکەی بچێ نێزیکی. دنیات بۆ داگیر دەکا وەکی خوتەی ئەمریکی. کە سەری لێ دەرناکا کووە و کونیە تاکتیکی. کوردستان وەزعی تێکچوو عەرزت بجێم مالیکی. کوردستان وەزعی تێکچوو عەرزت بجێم مالیکی. کەعدەی خۆگر شێروانیە پێم دەڵێی بە تاکتیکی. هەرچەندە لێ دەڕوانم دەڵێی کوڕە مەلیکی. دەڵێی کوڕە مەلیکی.